لەسەر ئەو چاوە بازەی توش هاتم بە وەزوەسەی، ئەویش جارێ ناپرسێ لە دڵە مات و بێ کەسەی. لە مێژە دەم خافڵێنێ بای درۆ بای دەلەسەی، لە ڕێیش خودڵداری تووشم هات بەو هەرەسەی. دەڕوا بە ناز و فیز و بەو هەوا و بەو هەوەسەی، خۆی جوان دەڕازێنتەوە لە چاو دەکا عەدەسەی. هەموو وەختی نێو ڕانن دەستمە سەر ڕێی مەدرەسەی، هەموو وەختی نێو ڕانن دەستمە سەر ڕێی مەدرەسەی. هەزار جار دەڵێم حەیف کەتینە زەمانەچی، هەزار جار دەڵێم حەیف کەتینە زەمانەچی. کامەی دەڵێ من پیاوم سەر شۆڕە بۆ نانەچی، زۆر شتی باش خراپ و بەدەستی نەزانەچی. زۆر کەس هەیە مەجبورە دیلە بەدەست جوانەچی، وشەک هەیە لە دڵم دەیهێخمە کەوانەچی. قەت سەری خۆت شۆڕ مەکە لە بۆ هیچ ئینسانەچی، بۆ ئاری بە لاشاوەی دەزانم چ مەردەچی. پاش 100 ساڵ خۆشەویستی بۆچی من لە یاد دەکەی؟ دەزار غەمبارم دەگریم تا جارێکم شاد دەکەی. هێندە زاڵم و دڕڕەقی خۆتم لێ عیناد دەکەی، لە زیندانی ئەوینت کەی دڵم ئازاد دەکەی؟ هاوار و داد و بێداد چی لەمنی بێمراد دەکەی؟ بە ناز و عیشوە و مەکر دڵی من موعتاد دەکەی، ڕۆژ بە ڕۆژێ عیشقی خۆت لە دڵی مندا زیاد دەکەی، ڕۆژ بە ڕۆژێ عیشقی خۆت لە دەروونم زیاد دەکەی. بە بەند بۆتان باس دەکەم هەموو هازارەکانم، بەبێ فەرق و جیاوازی چووکە گشارەکانم. ڕێزی تایبەتیم هەیە لۆ هەوادارەکانم، شانازی بە خۆم دەکەم بە هەموو کارەکانم. هەر هەمووی بەندی خۆمە هەموو نەوارەکانم، دەبێت چاویان کۆرە بێ هەموو بەدکارەکانم. بە خەفەت بەڕێم کردن ڕۆژگارە تارەکانم، ئەوانەی دڵیان خۆش بوو بە گشت ئازارەکانم. ئێستا کە ڕووی لەوانە فیشەکە سوارەکانم، ڕۆژێک دێ دەتانگرم جۆتکا دەمارەکانم. هیچ وەڵامتان پێ نییە لە بۆ پرسیارەکانم، بۆ ئاری بەلاشاوەی ئەوڕۆ لەوی میوانم، بۆ کاک عەبدۆ ڕەشیە لێک دەدەم بەندەکانم. ئەمن عەبدۆم خۆش دەوێ سوێند بە دین و ئیمانم، مادەم گەحدەی ئاریە شای بە سەپان نازانم. مام سەید جوانی دەڵێ ئەوڕۆ بۆتە هاوشانم. ساقی لە درەنجی شەولا وەرە بۆم پڕکە کاسم، چی دەکەم مارەم ناوێ هاوار لەو دڵە وازواسم. لە لای شێیان هەر ڕێژم ئەو هەموو باس و خواسم، لە عەسرەتی بێمرادی ئیمشەو تەنگا هەناسم. خەڵکی تێناگەن لەوەی یاخی بوونە پێناسم، لە مێژە دیلی دەستی ئەو خەڵکە خوا نەناسم. لەم شادی زاران و گەڕان و کەیف و پیاسم، هەمووی دامرکایەوە گوڕوتین و عەماسم. چەندە تەنیا و بێنازە هاوار لەو دڵە کەساسم، دەیڵێم بۆ کاکاری لانادەم لەو قیاسم. لە مەیدانی هونەردا بلدۆزەر و دەڕاسم، دژایەتی هیچ کەسێ نابتە بەربەست و تاسم. فەقات تاکو سەر بێ گوڕوتین و عەماسم، بە قوربانی یاری بێ ماڵ و سەروەت و قاسم. بە شادی عەبدۆ ڕەشیا بانگی دەکەم هەناسم، لەگەڵ عەمە بەندۆیمم لەعنادەم لەو قیاسم. عەمەی شەوکەتی هاتێ و بۆ تۆیە ئەو سوپاسم. ئەمان ژی. هەر وەی تاکەی ئەو دڵە شێتەم حەشقی باڵای پەریبی بۆچی دەبێ ئەو دڵەم شێت و دەربەدەریبی؟ ئەگەر ڕۆژێ نەیبینم ڕاست دەمرم لە غەریبی دەترسێم ڕۆژێ بڕوا ڕاست لە من بێبەریبی خۆزگەم بەو دوکاندارەی گەر یارم مشتەریبی تاکەی لە دووری جوانیت ژیانم ژیانم دەردە سەریبی خۆشی لە خۆم نەبینم بەس قوڕم بە سەریبی دەترسێم یارم تووشی غەم و ژانە سەریبی بابی بە مێردی بدا تووشی دەربە دەریبی مێرد بە یەکەچی بکە هەر وەچی کەن غەریبی بیداتە کابرایەکی تا مردن لە گەریبی دارەک لەسەر پشتی سەی دارەکیش لە سەریبی زۆر جاران بە خۆم دەڵێم لۆ حاری خۆت غەریبی بۆ چ ناسیە داخوازی تا مردن هاوسەریبی وەحدم دایە دەیخوازم تووچی سەرم وەریبی وەحدم دایە دەیخوازم تووچی سەرم وەریبی عومەری عەبدۆ ڕەشی دەڵێی زابت تەدریبی بۆ ئارام بەلاشاوەی لە لای من مدەڕیبی دەک بێ بەڵا بێ ئەحمەد با حەمە برادەریبی بۆ کاک حەمەی شەوکەتی با بەندم لە سەریبی قوربانی کاک حەمەی بی هەر چەکی سەرسەریبی. دڵتەنگ و پەرێشانم کەس وەک من تەنیا نییە ئەو دنیایم لەبەر چاو سەعرە چۆڵەوانیە شیوەن و گریانی من هەروا لە خۆڕانیە لەم ژینە پڕ مەینەتەی دڵی من قوربانیە بۆیە عەز دەکەم بمرم چاوم لە دنیا نیە دنیا پڕ بێ وەفایە هیچ کەس بە وەفا نیە خەڵکی دەورانی ئێستا لەگەڵ یەک تەبانیە لام وایە ئەو دنیایە هیچ کەسی تێدا نیە کەس تێناگا لە دەردم دڵی من زیندانیە بەشی منێشی دامە و تەنیا چاوەڕوانیە حەز دەکەم نەجاتم بێ بمرم بە واسانیە ڕقم لەو زەمانەیە پڕی بێ ویژدانیە بۆ ئاهی بەلاشاوەی شانم لە کشانیە بە شادی عەبدۆ ڕەشی دەکوێرم زیندانیە لەگەڵ عومەری کوڕی بۆ تواو گۆرانیە کێ دەڵێ کاکە ئارام سوڵتان و پاشانیە بەندی عەمە شەوکەتە هەر دەڵێی ئیسپانیە لەگەڵ ئەو کاک ئەحمەدەی ماشەڵا لەو جوانیە. هەر وەی من ئێوەم لەبیر کردووە چونکە لەبیرتان کردم تف لەو شیرەی خواردیتان بە خەمان پیرتان کردم. لە برادەری باش و باب و باپیرتان کردم لەسەر شانۆی دۆستاتی خراپ تەسویڕتان کردم لە بۆ هات و چۆی خۆتان ناپیاو بوون قیڕتان کردم قەت قەت لە بیرم ناچێ ئەنگۆ تەدمیرتان کردم لەسەر خاک و حەقی خۆم ئێوە داگیرتان کردم لە ئازادی دنیایێ کۆت و زنجیرتان کردم مایەی دڵخۆشیم گۆ بووم بۆچی زویرتان کردم بێ سوچ و بێ تاوان بووم ئێوە ئەسیرتان کردم. بۆ کاک قادر بەرزنجی جێ بگرە برای مەردم بۆ ڕەشۆی مام واحیدی ئەوڕۆ دەی ئەوڕۆکە دەیڵێم بەندم بۆ کاک ڕەشۆی من دەڵێم ئەوڕۆکە دەیڵێم بەندم جاسمی هەماوەندی من سوکەی هەماوەندم دەبێ بە جوانی بیڵێم ئەوڕۆ بە بەندی توندم مام سەی جوانی دەڵێ وا لەگەڵ هونەرمەندم مام سەی جوانی دەڵێ وا لەگەڵ هونەرمەندم مام سەی چاچی دەڵێ سوێندم بە خوداوەندم. ژیوریا ساتۆر. چاومانە وریا ساتۆر. شەیدای دوو چاوی بازی و باڵای وەک سناری مەم، خۆشترین کاتی ژینمم ئەو کاتەی لە دیاری مەم، تۆ خۆی زۆر باش دەزانی چەندە شێت و هاریمە، شەو و ڕۆژێ و هەموو دەم چاوەڕێی دیداریمە، چاوەڕێی گفت و لفت و قاقە و خەندەی زاریمە، سێ ساڵە لەگەڵ ئەو کچەی خەریکی دڵداریمە، هاتن و چوونی پێش ماڵیان هەمووی لە ناچاریمە، سەبارەت بەو چاوانەی دایمەن لە بەختیاریمە، قەت تێر نابم لە نەشەی پشتە و لەنجە و لاریمە، ئەو شەو زۆر دڵم خۆشە چون لە گەعدە یاریمە. عەمەی شەوکەتی هاتیا دانیشتم لە دیاریمە لەگەڵ ئەو کاک ئەحمەدەی دۆستی وەفاداریمە پایەدار بێ کاک قادر بە دڵ خزمەتکاریمە لەگەڵ عەمە بەندۆیمە خۆم دۆست و ناسیاریمە شادی عەمە بەندۆیم خۆم دۆست و ناسیاریمە. وەڵا بژی سەید. ئەژی کاکە ئاری بەلاشەوە. هەروەی باڵات وەکی لاولاوان لێوت وەکی قەنداوان. دەڵێی جادوو ساحیری ڕام دەکێشی بە چاوان. لەسەر سەرت دەگێڕم هیچکان لەگەڵ باداوان. لە خۆڕا لێم دەتۆرێ خۆ نیمە سووچ و تاوان. وەسفی جوانیەکەت دەکەم بە بەند و بە هۆنراوان. لە جوانیدا بێ وێنەی ناوت کەوتە ناو ناوان. شڕقەی لە کۆڵمەی دێنم وەکی هەر پێچی و هاوان. دەبێ شاجوانی دونیا بۆت دابنێ پێڵاوان. بە سەداقەی سەری بم ناشێ نازدارەی باوان. ئەگەر بابت مەڕدارە ئەمن بۆی دەبمە گاوان. ئەگەر بە من ڕازی بی وەحدم بە وەحدی پیاوان. ڤێلایەکت لۆ دەکڕم بێجگە لە زێڕ و پاوان. گەحدەی کاکە ئاریە بۆ ئەهلی بەلاشاوان. مادەم گەحدەی ئاریە هاتیمە گەحدەی پیاوان. بۆ کاک عەبدۆ ڕەشیە دەسوڕێم لەسەر چاوان. عومەری عەبدۆ ڕەشی ناوی کەوتە ناو ناوان. بۆ کاک حەمەی شەوکەتی دەسوڕێم لەسەر چاوان. ئەوڕۆکە وەسفو دەکەم بە گۆرانی و عەلاوان. مام سەیدیش جوانی دەڵێ بە بەستە و بە هۆنراوان. هەر بە یادی کاکە جاسمی هەمەوەندی و کاکە ڕەشۆی مامایی. ژی برایم بلباس تاوانە برایم بلباس های های ژی بەڵێ زۆر بەش. ئایەندە لە خۆم بێزارم کوانێ ئاگام لە خۆیم تۆ سەیری دنیای ئێستام وەکو تەختە شانۆیم چی ڕاستی بێ نمایە بەخوای هەمووی درۆیە ئەوەی من پێتی دەڵێم حاڵی گەنجی ئەوڕۆیم هەر یەکە و بە دەردێکی ژیرۆدە و دەستەم وۆیە یەکێ دەستەم مزگەفتێ یەکێ لە گازینۆیە یەکێ خۆی پێ سەلەفیە و یەکی تر لە دیسکۆیە و یەکێ زۆر ڕێک و پێکە یەکێ لات و فعۆیە یەکێ هاندەری میسی و یەکێ هی ڕۆناڵدۆیە یەکێ عەشقی بیێمە یەکێ هی کاماڕۆیە یەکێ فۆڕی دەوێ یەک عەزی لە ناتۆیە یەکێ دەمانچەی پێیە یەک عەزی لە چەقۆیە یەکێ پرسی ڕەنگ دەکا یەکێ پرسی نیگرۆیە یەکێ برۆی کەر دەکا یەکێ قەلبی تاتۆیە یەکێ مەستی ڤۆدگایە یەکێ مەستی ئۆزۆیە یەکێ شەیدای عەشیشە و سۆمەدرین و سیمۆیە یەک نەشەی کریستاڵ زامای قەتڕامادۆیە من عاشقی هیچیان نیم لای من هەمووی درۆیە ئەوە ئامانج یاخیە وەکو باز و هەڵۆیە باشی بە هیچ کەس نییە لە ژیانی سەربەخۆیە لە مەیدانی هونەرێدا وەک بیکێسیسی خۆیە ئاری بە لاشاوەی بەسلامەتێ عەبدۆیە بە شادی عەبدۆ ڕەشیا چەند هێدی و لەسەر خۆیە ئەو خوایە لێت نەستێنی. فەرەیدون عومەر کوڕی تۆیە، ئەمەی شەوکەتی هاتیە یەکەم وەستای تاتۆیە، ئەوارامم خۆش دەوێ با پێم نەڵێن درۆیە، پایەدار بێ ئەحمەد چاوم لە لوتفی تۆیە، لەگەڵ قادر بەرزنجی زۆری شایی بە خۆیە، بۆ قەندێ شورتاوەی لێرە بە یادی تۆیە، ئامانج یاخی بۆت دەڵێ و لەگەڵ عەمە بەندۆیە. ئەتەش. ئەی خوایە ژیان لەبەر چییە هەمان تاڵە ژیانم خۆشی بۆتە دوژمنم دایم هاوڕێ گریانم لەوەتەی خۆم دەناسم سێزدەیە نیو چەوانم هەموو کات ڕوو خۆش بوویمە لەگەڵ هەموو دۆستانم قەتە و عادەتەم نییە خۆم بە گەورە بزانم وەکی من داری خەڵکی ئەمنیش وەکی ئەوانم قەت پۆزم لێ نەدایە بە پارەی ناو گیرفانم یان لەسەر کوڕە فەقیری درێژ بکەم زمانم بەڵام نازانم بۆچی لای خەڵکی بە گومانم نە کەسێکی خراپم نە بۆختانچی و دوزمانم بەخوای هێن دڵم توندە هەر دەڵێی لە زیندانم هەمووی لە باشی خۆمە غەریبم بەستە زمانم بەڵام هەندێ حەز دەکەن حەز دەکەن بە شکانم ئەمن لێرە پێی دەڵێم جێ بگرە برای جوانم ئەگەر مەوزوع هەرچ بێ شای بە سەپان نازانم مامۆستام لەو بەزمانە بە تاکتیکە پیلانم هەزار دۆستی ئەو هالە دەبی ببتە گاوانم من بە خۆم ناڵێم گەورە قەت ناڵێم پاڵەوانم بەڵام مەگەر حەز دەکا با بکا ئیمتیحانم با زۆری لەسەر نەڕۆم تێک نەدەم بەندەکانم با زۆری لەسەر نەڕۆم تێک نەدەم بەندەکانم هەر کەس ڕێزم لێ بگری بە برای خۆمی دەزانم هەموو کەسم خۆش دەوێ ئەمن سوکەی هەمووانم هاری بە لاشاوەی بە برای خۆمی دەزانم عومەری عەبدۆ ڕەشی لە مەرداتی دەڕوانم بۆ عەبدۆ ڕەشی دەڵێم ڕێزت لەسەر چاوانم بۆ حەمەی شەوکەتی بۆ حەمەی شەوکەتی زۆر بە پیاوت دەزانم بۆ ئارام بەلاشاوەی لێک دەدەم بەندەکانم یەک بێ بەڵا بێ ئەحمەد ئەوڕۆ لەوی دەڕوانم بۆ قادر بەرزنجی وا بە لوتف و زمانم ئەمن وەسفی تۆ دەکەم وا بە لوتف و زمانم مەتک جوانی تەسویڕکە هەر تۆی کامێرەوانم مامەندی توندی لێدا هەر لەو قامکە دەڕوانم مامەندی توندی لێدا هەر لەو قامکە دەڕوانم لەگەر سەیدی دێڵێم دۆستی بەدڵ و بەژیانم بێ بەڵا بێتن سەید دۆستی بەدڵ و بەژیان لە ناو شاری هەولێرێ بە هونەرمەندی دەزان ئای بە برای خۆمی دەزانم. ئای چەند بەناز لەنجەی دەکەی دەڕۆی هەنگاو بە هەنگاو شێت و شەیدای باڵاتم بۆ دەم خەیتە تەڵەوداو هەتا کەی لێم ناپرسی جەرگ و دڵم بوون باو سەر کوڵمت پەڕەی گوڵە لێ دەدا تیشکی هەتاو دەوەرە بن دەرێ ماسێ دەبا بەس بێ خاوە خاو لەبەر گەردەنت دەمرم لێت داوە عەتر و گوڵاو بۆ خۆ دەستی پێ ناکەی ژینت لێستاندوم تەواو ئەتۆ لە کەیف و شادی ئەمنیش دێوانە و شێواو لە ڕێی جوانیت دەیبەخشم چیم هەبێ ماڵ و دراو جوانی وەک تۆم نەدیتیە لە ئێناڕتی و لە ڕووداو لەسەر جوانی شەڕیانە سورچی و خەیلانی و خۆشناو ئاری بە لاشاوەی بەندم بۆ دێ بە لێشاو جاسم هەمەوەندی هەروا هەڵدەکەوێ پیاو ئێستا کە لە زیندانە لەوی دەکەن سەد سڵاو ڕەشۆی مەموعیدی قەتی نەبینن داماو ئەمەی شەوکە دیاتیە بۆی دەڵێم وەکو شێواو لەگەڵ ئەمە بەندۆینە بە گۆرانی گشت و خاو پایەدار بێ ئەحمەد با جار جارێ بیبەم ناو بە شادی عەبدۆ ڕەشێ و سەری دەدەم لە پێناو عەبدۆ ڕەشم خۆش دەوێ و سەری دەدەم لە پێناو. ئەڵە بژی کاکە حەمە شەوکەتی. ئەی خەڵکی نەجێ ڕابگرن لە بەند و لە هۆنراوە دوێنێکە بە بێزاری ئەو چەند بەندەم داناوە لە کوردستانێک دەژین. پڕی کێشە و ڕووداوە، خۆزگەم بە ژینی قەدیم، ژیان وە خۆی نەماوە، کەتینە زەمانەکی خراپمان لێ قەوماوە، ئاوڕۆ ئەگەر هەبووم بی خەڵک پێت دەڵێم پیاوە، خەڵکی ئێستاکەش هەمووی لە دووی چەپرە و چەلاوە، شەخسی ئەوها دەناسم هیوایەتی ماستاوە، ڕووی ئەو زەمانەی ڕەش بێ زەمان هات و سوڕاوە، پیاوی مەرد پشتی شکا گەوادیش پێ حەساوە، ئەمن ناحەقیان ناگرم هەرچەکی گەنج و لاوە، ڕوو دەکاتە ئەوڕوپای خۆی دەداتن بە ئاوە، چەند کەسمان بینی ڕۆیی نەهات و نەگەڕاوە، ئێستاش گەنجی کوردستان ڕۆیشتنیان بە لێشاوە، یان بە ڕێگای وشکانی یاخود بە ڕێگای ئاوە، هەلەو بەحری جەیەی چەند کوڕە کورد خنکاوە، تا ئێستاش بێ هەواڵە مەیتیشی نەدۆزراوە، گەلێک دایکی بەستە زمان ئەوها جەرگیان سوتاوە، بەس منداڵە فەقیرە زۆر غەریب و داماوە، کابرا ئێرە جێ دێڵێ لەبەر شەڕ و ئاژاوە، یاخود لەبەر بێ ئیشی یاخود مافی خوراوە، بە قورحان بە عەلەنی بە زۆرداری و بە خاوە، هەرچی کوڕە فەقیرە یەک دەقە نەحەواوە، بە شانازیەوە دەیڵێم تا کاری بە لاشاوە، چون گەحدەی جەنابیتی هاوڕێ لە من ژێڕاوە، بۆ کاک عەبدۆ ڕەشی پێڵاوی لەسەر چاوە، عومەری عەبدۆ ڕەشی سێ بە سێم کەوێ پیاوە، بۆ حەمەی شەوکەتی دانیشتووە لە لاوە، هەموو سەربەندەکانم کاکارام بە لاشاوە، دەک بێ بەڵا بێ ئەحمەد ئەو ناوەوە نووسراوە، بۆ قادری بەرزنجی لەو بەندەی هاتم واوە، ڕەشۆی مام واحێدی سێ بە سێم کەوێ پیاوە، دواسمی هەمەون جاسم هەمەوەندی لەو بەندەی هاتم واوە، من جاسمم خۆش دەوێ بەو کەسەی بە حەواوە، ئەوڕۆکە هەڵمەت مەنتک وا بە ڕووی کامێراوە، بێ بەڵا بێ مامەندی هەشە چاکی لێداوە، بێ بەڵا بێ مام سەید هونەرمەندە و بەناوە، هەر بەندە چی کە دەیڵێ هەر بەندە چی کە دەیڵێ کورە دەڵێم okay تەواوە دەڵێم okay تەواوە. ئای کوردستان وڵاتەکەم دەڵێی بەهەشتی خوایە نەفرەت بێ لە دوژمنان چاویان پێمان هەڵایە یان وڵات ئازاد دەکەین یان نەمرین لەو ڕێگایە هەر ڕۆڵەیە و گەلەیە قارەمان و ئازایە بۆ شەڕ لەگەڵ دوژمنان هەموو دەم ژیان فیدایە ئەوەی سەنگەری گرتووە پێشمەرگە و گەریلایە لەناو هەموو دنیادا گەلی کورد بێنەوایە ڕۆژهەڵاتی ئێران ڕۆژئاواشی سووریایە لە باشووری عێراق لە باکووری تورکیایە هەموو دوژمنی کوردن ڕووڕەش بن لە دنیایە تورک و عەرەب و فارس لەگەڵمان لە تەبایە ئازادی و سەربەخۆیی کوردیان پێ ناڕەوایە کوردیش وەکوو وڵاتان خاوەن خاک و ئاڵایە خاوەن چەند سەرکردەی بوێر و بەتوانایە مێژوو لە یادیان نەکا لە بۆ هەتا هەتایە کورد خاوەن شێخ مەحموودە مەقامەکەی باڵایە خاوەن سەرکردەی بەرزی وەک قازی پێشەوایە خاوەنی شۆڕشگێڕی وەک مەلا مستەفایە شێخ سەعیدی پیرانیش ناوی لە مێژوودایە ئاری بە لاشاوەی شانمان بە شان یەکدایە بە شادی عەبدۆ ڕەشی سەد بریا ئازاد بایە لەگەڵ عوماری کوڕی من بۆی دەکەم دوعایە ئەمە شەوکەتی خۆش بێت دۆستەکی بە وەفایە ئارامی مەلاشاوی چاوی لە چاوم نایە شادی کاک ئەحمەدی بۆ من وەکو برایە ئەوەش قادر بەرزنجی کوردی ڕوکنی دنیایە بەندەی بەڵێن سۆر بەشی ئەو لەو مەجلیسەیدایە یادی قەندەی شورتاوەی بۆ ئەوتان نەهێنایە مام قەندێم خۆش دەوێ چەندە وەڵڵا بیلایە پایەدار بێیاری گوێچکەت بدە بەولایە بە یادی کۆتری ئولفەی دەزانم بە وەفایە ئەتوو بۆ زەمت دەکرد سەر بە وەڵڵا و بیلایە دەتگۆ سەرە خۆرەیە و بە کەلک هیچ شتێک نایە وای دەگۆ ئەوهای دەگۆ. هەی من بەخۆم ناڵێم ئازا من بەخۆم ناڵێم بازم هەی قەتە و عادەتەم نییە قەتیش بەخۆ نانازم. ئەی ڕووبەڕووی ناحەزانە بەند و مەند و ئاوازم لە ڕووی کەلیمە و سەوتیش لەگەڵ خەڵکی جیاوازم هەر هەمووی بەندی خۆمە بۆیە بە خۆ دەنازم هەتا ئێستاش نەمگۆتیا مامۆستامە ئوستازم شارەزای مەقامات و عاشقی سامە و حیجازم عاشقی سای زەروونەی و سەڕب و کەمانجە و سازم. ئەی کاکاری بە لاشاوەی بۆی خۆش دەچمە ئاوازم مادەم گەحدە یاریە هەر دایدەگرم فەقازم بۆ عەبدۆ ڕەشی دەڵێم گوێ بگرە لە ئاوازم دەبێت جوانی بۆ بڵێم من بە عەبدۆی دەنازم ئای من بە عەبدۆی دەنازم ئەمان با پاوە نەبینین.